لەماوەی 48 کاتژمێری رابردوو لە سنووری قەزای سۆران هەشت ڕووداوی هاتو چۆ ڕوویانداوە و بەهۆیانەوە هاوڵاتیەک گیانی لەدەستداوە و شەش هاوڵاتیش بریندار بوون. بەڕێوەبەرایەتی هاتوچۆی سۆران هۆکاری هەڵکشانی ڕووداوەکانی هاتوچۆ بۆ دروستبوونی شەختەبەند لە ڕێگاکان و پابەند نەبوونی شۆفێران بە ڕێنماییەکانی هاتوچۆ دەگەڕێنێتەوە. لە 48 کاتژمێری رابردوو هەشت ڕووداوی جۆرا و جۆر لە سنووری بەڕێوەبەرایەتیەکەمان تۆمار کراون. لەوانە لە ڕووداوەکان جۆرا و جۆر بووینە. لە ئەنجامی ئەم ڕووداوانە بەداخەوە کەسێک جانی لەدەستداوە، کەسێک جانی لەدەستداوە و شەش کەسیش زامدار بووینە. ئەنجامی ئەم ڕووداوانە هۆکارەکەی بۆ دەگەڕێتەوە شۆفێران پابەند نابن بە ڕێنماییەکانی هاتوچۆ. لە ناوچەکەی ئێمەش سنووری بەڕێوەبەرایەتیەکەمان ناوچەکی شاخاویە، وەرزی زستانیشە، سەرما و سۆڵێک بەیانیان و شەوانە شەختەبەندە دەیبەستیتن. هاوڵاتیانیش هۆکاری زیادبوونی ڕووداوەکانی هاتوچۆ بۆ خراپی ڕێگاوبانەکانی دەڤەری سۆران و نەبوونی بەربەست لە ڕێگاسەرەکیەکانی دەڤەرەکە دەگەڕێنەوە. ئەوان ئاماژە بەوە دەدەن کە سەرەڕای زیادبوونی بەردەوامی ئۆتۆمبیل و دروستبوونی جەنجاڵی، بەڵام ڕێگاکان هەر ڕێگای کۆن و فراوان نەکراون. هۆکاری ڕووداوەکان ئەو زادەیە، ئەو زادە تەس چییە؟ یعنی زادەکە مشکلی نیە تەسکە، بەس قۆرتانەکان مشکلیە. ستا ئەوی ڕۆژێ بێران لە سیارەک لێرداهات قەنعات کە لەو قۆرتەیدا قەنەعات کە بەخوایوەری هەندری ئەو کەیتەوە قۆرتانی ئاری وەڵا ڕاستی قەتای قۆرتانە نییە. هۆکاری ئەو ڕووداوانە تەماشای ئەو ڕێگەوبانانە بکەن، تەماشا بکە. ئەوەی قەدیمەکاکەەوەی زمانی حکوومەتیە. ئەوە پێویستە حکوومەت ئاوڕێک لەو ڕێگەوبانانە بداتەوە لە زۆر جێ ئاودێتە سەزادەی بە ساڵ کەس نییە چاچی بکە. ئەو بەڕاستی ئەو ڕێگەوبانانە هەمووی وێران بوون، سەبەبی هەر زۆر هەمووی ڕێگەوبانە حکومەت لەگە ئەوەیگە ئەو پرۆژانە زادانی کە کردیتی هێشتا بەگوێرەی ئەوە نییە کە زیادبوونی دانیشتوان و وە گەورەبوونی شار و ئەو زادانی کەوا پێشتە دروست کراینە عادەتەن ساڵانە پێویستیان بەسییانە و پێداچوونەوە هەیە. حوجا ئەگەر لە بەربارودۆخی نالەباری بابین موچە بڕین بێ و یاخۆت قەیران بێ و یاخۆت هەر شتێک بێ، بەڵام بە هەر نوعی هەی ئەکرێ، یعنی بۆچی ئێستاوەی کە ئێستاوە لێدا ئیشی لەسەرەکەن، یعنی پێویستە پێداچوونە بە هەموو زادەکاندا بکرێ. لە بابەتی هەڵکشانی ڕووداوەکانی هاتوچۆ لە دەڤەری سۆران و ناوچەکانی دیکەی هەرێمی کوردستانیش کە لایەنە حکومیە پەیوەندیدارەکان بەردەوام هۆکاری ڕووداوەکان بۆ بابەتی سروشتی و تیژڕەوی شۆفێرەکان دەگەڕێنەوە. لە کاتێکدا ساڵانە داهاتێکی زۆر بە ناوی ڕێگاوبان و ژینگەوە لە شۆفێران وەردەگیرێت و بۆ چاکردنی ڕێگاوبانەکان بەکار ناهێنرێت. حکومەتی هەرێم لە هەوڵی کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆدا ئەرچی ڕاستەقینەی خۆی جێبەجێ ناکات و گرنگی بە گیانی هەزاران هاوڵاتی نادات کە بەو هۆیەوە دەبنە قوربانی. ئازاد و مەراوی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.